زۆرن ئەوانەی وەک من لەو ژیانەی بێ مرادن، دڵیان بە هیچ خۆش نییە، بێ پەنا و بێ هیمدادن. هەتا کەی لێم تێناگەن ئەو خەڵکە چەند عینادن. سەرم سوڕماوە لەوەی بەچی ئێرە دڵشادن. هەزار خۆزگەم بەوانەی لە ژیانیان ئازادن. سێ بەشی خەڵکی ئێرە لە دوای فیتنە و فەسادن. لە هیچ شتێ تێناگەن هەر دەڵێی قەومی عادن. ڕووڕەشی بۆ ئەوانەی کە خوێن ڕێژ و جەلادن. خوێنی عاشقان دەڕێژن دژی شیرن و فەرهادن. بۆیە خۆشی نەماوە خەڵکی هەمووی ناشادن. کچان پەست و غەمبارن کوڕان زۆربەی موعتادن. کچان پەست و غەمبارن کوڕان زۆربەی موعتادن. خوایە هاوار بە حاڵم چەند غەریب و بێنازم، بە زۆرێ خۆم دەبینم کە ڕەنگ زەرد و لاوازم. بێ ئومێدم لەو ژینەی عاسڵ نابێ مرازم، هەست دەکەم لەو دنیایەی ناگەمە ڕاز و نیازم. ڕوو دەکەمە گۆڕستان کاتێ پەست و ناسازم، بۆ لای هەر گۆڕێ دەچم ماواتی پێ دەخوازم. بەدڵ و گیان تەمەنامە بمرم ببێ دەربازم، یاخی من لەو ژیانەی لەگشت خەڵکی جیاوازم. هەتا ئەو ڕۆژەی دەمرم یاخی بوونە ڕێبازم. بۆ کاک عەمەی پاقلاوە دۆستمە پێی دەنازم، لەلای عەمە پاقلاوەم دڵخۆش و کەیف سازم. ئمشەو دڵ لە سینەدا لەبەر پەستی دەناڵێ، ساقی وەرە بۆم تێکە وا کەوتوومە خەیاڵێ. بۆم تێکە لەو شەڕابەی غەم لە دڵم ڕادەماڵێ. دوو ڕۆژی دیکە دەڕۆین دەمرین دەخرێینە چاڵێ. دەربارەی چی بپرسم هیچ کەس ڕاستیم پێ ناڵێ. لە دەرەوە وەڕەزم مۆخرەش ناگرم لە ماڵێ. بەبێ خەم و پەژارە تێپەڕ نەبوو هیچ ساڵێ. بۆ کاک عەمە پاقلاوە پایەدار بێ و نەناڵێ. بۆ عەمەی پاقلاوە هەتا دەستەوە ماڵێ. ئەو چاوانەی ماچ دەکەم لێی نەکەوتە خەیاڵێ. ساقی ئامان لە وەرە کوا پێچی شەڕابی من، چی بکەم بەر نابڕێتەوە عەسرەت و عەزابی من. لەدەست زەمانەی ئێستا تێکچووە عەسابی من، بە بێ کەسی دەناڵم کوان دۆست و ئەحبابی من. هەمووم لێ بۆتە دوژمن مام و برا و بابی من. هاوار بۆ لای کێ بەرم کەس نادا جەوابی من. بۆ کاک عەمەی پاقلاوە جێت لە من بی بابی من. بژی عەمە پاقلاوە تۆی دۆست و ئەحبابی من. بەعزێک لە دۆستەکانم خراپتر لە دوژمنن، کاتی خۆشی لەلا من لە تەنگانەی لێم ونن. ڕووبەڕوو دەیان بینم زمان لوس و هێمنن، پاش منەش هەر خەریکی درۆ و بوختان کردنن. ڕووڕەشی بۆ ئەوانەی بوختانچی و درۆزنن، ئەو دۆستانەی نامەردن هەر قابیل بە مردنن. یاخۆ خۆشی نەبینن تا لە دنیای ڕۆشنن، بۆ عەمە پاقلاوەی باشەک بەنچی دوژمنن. بۆ عەمە پاقلاوەی باشەک بەنچی دوژمنن. ئەی زۆر کەس هەنە وەکو من لەو ژیانەی وەڕەزن. ئای زۆر کەس هەنە وەکو من لەو ژیانەی وەڕەزن. لە ماڵی خۆم دانیشتوم هەموو دنیام ناعەزن. ترسم لە دوژمن نییە دۆستی خۆمن دەمگەزن. ئەوانەی بەرامبەرم دایمەن دڵ پڕ غەرەزن. ڕووبەڕووی خۆم ناوێرن لە مەیدانە دابەزن. هەر کە ناوی من دێتن تێک دەچن و دەتەزن. من خۆم ناخەمە ئاستی خەڵکی سووک و بێوەزن. بە درۆ و بوختانی ئێوە ناشێتن پیاوی مەزن. لای من پوولێ ناهێنن وەکوو پەڕەی کاخەزن. لای من پوولێ ناهێنن دەڵێی مێش و مەگەزن. بۆ ئەمە پاقلاوەی با دوژمنی بتەزن. شاد بێ ئەمە پاقلاوە بۆی دەڵێم لەسەر وەزن. ئەوشۆ جوانی بۆ دەڵێم عاشق بەنسی ناعەزن. ئای یار و داد و بێداد لای دڵی سوتاوی من. ئای یار و داد و بێداد لای دڵی سوتاوی من. خوایەکەی دەبڕێتەوە خەفەتی داماوی من. دەزانم تەواو نابێ حەسرەت و زوخاوی من. چی بکەم مێز کەس تێناگا لە حاڵی شێواوی من. لە سایەی بەعزە کەسێ زۆر پیس بووە ناوی من. لە هەر شێیەک دابنیشم دەکەونە بەر چاوی من. ڕوو دەکەمە هەر لایەک دێن لە دوای هەنگاوی من. ڕوو بە ڕوو دەیانبینم دەمرن لە پێناوی من. زۆرم کرد و زۆرم گوت شایەدن ناسراوی من. ئینسانی کەر تێناگەن لە زمانی پاراوی من. بەعزە کەسێ عەز دەکەن نەمێنێتن باوی من. بووینە دوژمنی ژیانم خۆ دەخەنە داوی من. گەر دژایەتیم دەکەن مەنگۆ ناکرێ ڕاوی من. تا دنیا بە دنیایە نابن بە پێڵاوی من. بۆ خۆتان چاک دەزانن کە چۆنە شاڵاوی من. بۆ ئەمەی پاقلاوە تۆی دۆست و ناسراوی من. بۆ ئەمە پاقلاوە ڕێزی لەسەر چاوی من. ئاشنایە بە ناوی من. ئای ئەوەی لە دڵی مندایە و غەمی بێ کۆتایی. ئای ئەوەی لە دڵی مندایە غەمی بێ کۆتاییە. دەمرم سەرێ دەنێمەوە ئەو جارەیان دواییە. ئەگەر پەست و غەمبارم مەڵێن لە خۆڕاییە. وا هەست دەکەم کە ڕێگام بەرەو تاریکاییە. هەموو کەس لە پێش چاوم سێبەر و تارماییە. ڕقم لەو ژیانەیە پڕی بێوەفاییە. لای هەموو کەس بەدوورم حەزم لە تەنهاییە. ئەوەی جاران شەرمە بوو ئێستا زۆر ئاساییە. خەڵکی زۆربەی مەغرور و زۆربەی لە خۆباییە. زەمانەکەی گۆڕایە خەڵکەکەی دنیاییە. هاوار و داد و بێداد ئەو ژیانە ڕسواییە. خەڵکی لە ناوە خۆیان ڕقیان لە تەباییە. خوایەکەی دەبین بەیەک تاکەی ئەو جوداییە. بەعزێک لە نزمی دەژین بەعزێک لە بەرزاییە. ئەو دنیایەی دەیبینی ڕووی لە بەڕەڵاییە. لە شوێنێکا شیوەنە و لە شوێنێکا شاییە. سوێن بە دین و ئیمانم هەمووی دەستەواییە. بۆ ئەمەی پاقلاوە ئەمنی بۆ فیداییە. ئەمن ئەمەم خۆش دەوێ بەندم بێ کۆتاییە. بە شادی زرارفۆنی نەڵێی لە خۆ باییە. نەفرەت بێ بە نەفرەت بێ بە نەفرەت بێ زەماوانە. ئای نەفرەت بێ بە نەفرەت بێ بە نەفرەت بێ زەمانە. کەس لەگەڵ کەس ڕاست نییە هەمووی لێک بە گومانە. حەسەن بێ بەو خودعەی هەر خۆی پاشا و سوڵتانە. هەرچیەکی بە سەردات لە دۆستە کەتیب زانە. سەیری ئامەزیاخی کە حاڵی چەند پەرێشانە. بە دەست دۆستی بێ وەفا بەدبەخت و ماڵ وێرانە. بۆ عەمە پاقلاوەی لەگەڵم شان بە شانە. بە یادی زرار فۆنی بۆ نایبینم لێرانە. سێ مانگ دەبێ عەمە ژیان ئەمن و زرار شەڕمانە. ئەتۆ دەکەین بە حاکم بزانین خەتای کاممانە.